وەڵاهی برام ئەمن ئەوە لە تەمان لە ڕێگای سۆشیال میدیاوە لە ڕێگای سۆشیال میدیاوە ئەمن متابعی ئەو گەنمەم کرد بەخۆی ئەساسەن دوو مامۆستا بوون ژنک و مێرد بوون مامۆستا جامعە لە جەزائیر گوڵە گەنمەشیان دانابوو متابعەم کرد وایە دەرچوو کە کە خەبیرەکە ناوی حەسەن شتویە لە تونس زیاتر لە 65 نەوعە گەنمی ئینتاج کردیە ئەسڵی خۆیتیان ئەو ئەو گەنمە وەشی خۆیان هاوەشی خۆمان قەدیم کو گەنمی قەندەهاری و ڕۆژگور هەبوو ئەوەش وەشی ئیوانە ئەو گەنمە بە ئەو حەسەن شتویە من تەبعەن لە ڕێگای عیلاقاتەوە زۆر قسەم لەگەر کە سێ جار سێ جار تەلەفۆنمان کرد قسەمان کرد دێگۆ ئەمن سێ شیلۆی دەسینم لە دۆنمەشی دەدەم سێ تەنی دەکە دو یعنی هەر قلە گەنمەک یعنی ئەوان دەرەن حەبە 1994 گوری دەکا ئەو کەشی دانا ینی ئیتر زەحمەتیشە بڕە قەناعەت بۆ قسەی بکەی بەڕاستی شان واقعەوە تبی بەڵام من هەستام بە ڕێگای عیلاقاتەوە هەندێک گەنمیان لۆ هینام لە ئورد ئینایانە ئوردن لەوێ هینامە ئێرە و غرامە ینی 100 غرامەک 150 غرامەک بوو لێرە چاندم و پار ینی پێرار ئیتر 9 کیلۆ و 600 غرام لە ئینتاسی نازیەکەش خراپ بوو ئەو سار ڕۆی ئەو 9 کیلۆ و 600 غرامم چاند وڵی نزیکەی دوو تەنی کردیا یعنی حسابمان کردیە تقریبا یەک و 220 کردیە هەر کیلۆیەک 220 کیلۆ زۆر کەس دەپرسی بەڕاستی ئەمن وەکو تەجروبە هینام بەڕاستی گوتم بە خەڵکەکی ئیسفادە لێ بکە بەس ئەو سێ کیلۆیە لێرە لۆ من ڕێک زەحمەتە لەبەرەوەی کەش و هەوای وێن دەرێ جیاوازە لەگەر ئیمە دەو بەحرەوە کاک عەبدولقادر خەڵک هەبووە بیکڕێت و داوایان کردووە ئەرێ وڵا خەڵکەشی یەکجار زۆر داوا دەکا هەیە بەس بە کەمی تەبعەن 20 کیلۆ 30 کیلۆی دەباتن ئەمنیش پێم خۆشە کەمتر ببەن خەڵک زۆر ببا ئیسفادە یعنی عەدەدەکەی کەم ببا لەوەی بڵاو بیتەوە چونکە بەڕاستی ئەگەر حسابی مقارنەی بکەی لەگەر مەسرەفەکەی زۆر جیاوازە ئەتوو مەسەلەن ئەگەر 6 کیلۆ 7 کیلۆ گەنم لەوەی لەگە 15 کیلۆ سەمات تێکەر دەکەی لە دۆنمەشی دەدەی ئەگەر دوو تەنت بداتی لەو سەری یەکجار فەرقە لەگە ئەو گەنمەی ئەتیادیانەی کە بە خۆمان دەیسینین چەندی فەرقە لەگەڵ هی خۆمان باوەڕ بکە مەسرەفی سەتا هەفتای هەفتا و پێنجی فەرقە یعنی مەسرەفەکە دەگەڕێتەوە مەسرەفەکە دەگەڕێتەوە چونکە تو گەنمی دەکری مەسەلەن بە 20 بە بە 50 کیلۆی دەکری بە 100 دۆلاری بەڵێ ئێ بە 100 دۆلاری لە 50 دۆنمی لە یەک دۆنمی دەدەی ئەو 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 100 دۆلارەی بێزگە لە سەمادەکەی لەو سەریش تەنەکە لۆ دەکا ئینتاجەکەی تەنەکە با تەنەک و 200 کیلۆ بی. وەکو وەزارەتی کشتوکاڵ یان لایەنی پەیوەندیدار ئاگادارن کە شتێکی وات کردووە لە نزیک وەڵی وەکو عیلاقات و برادەراتی بەڵێ ئاگادارن بەڵام وەکو ڕسمیات ئاگادار نینە بەڕاستی بەسەم ئەو شتەشی نمونەی و هینام کردمان الحمدلله نتیجەشی باش بوو و ئەوەش تاکید دەکەمەوە خۆ ئەوەی فەلاعبی دەزانی ئەوەی ئەو سار ئینتاجەکەی ئینتاجی گەنمی بەعام لە نیوەی پار بوو وەشی پار نەبوو ئەگەر بەهات بە ئەو نۆشیرۆیە پار بمچاند بە باوەڕ بکە چار تەنیشی دەکرد قەنەعاتم وایە چار تەنیشی دەکرد خۆ تەمان ئەگەر خوا نەدا قسمەت ئەوە شتە شتێ مەوزوعی ئیلاهیە هەندێک مەوزوع هەیە بەڵام ئەوە حەقیقەتەکە ئەو هایە و زۆر کەسی شێ قەنەعاتی پێ نییە لەوانەیە باوەڕ نەباوەڕ نەکات بەو قسانە بەڵام ئەگەر بێتن لە واقعەکەی تەمەشاکە و ڤیدیۆمان کردیە کاتی تۆکردنی و وەختی دورنەی و ینی گەرمەکانمان لۆ کرد ئەژە من مەجبور نیم بەڕاستی ینی هەندێک حالەت هەیە بەس بەڕاستی ئەم شتەکەم پێ جوان بوو ئەخەر نییە شتی وان نییە لە هەموو دنیاە یەک قلە گەنم حەبەک بچینی 190 گوری بکات وڵی لە کنەما ئەوەندەی نەکرد تقریبا هەتا 95 گوری کرد 100 گوری کرد ئەو دەورەیە بەڵێ وەکو دەبینن هەر لە نێو حوشی ماڵەکەی خۆشی بەشێکی وەکو نمونەیەک بۆ ئێمە گەرمەکەی ڕشتەوە تەماشای دەکەین وەک دەبینن کاک عبدولقادر بەخۆی خەڵکی گوندی پۆریجێ لەوێن دەرێ گەنمەکەی چاندووە و ئەمە دووەمین ساڵە ئەم گەنمە دەچێنێت، بەڵام ئەمساڵ بەرهەمەکەی بە شێوازە بەدەرکەوتووە و لەوانەیە ئەگەر وەک خۆی کەمێک پێش ئێستا قسەمان کرد ئەگەر لانی پەیوەندار هاوکار بێت لەوانەیە وەکو شتێکی نمونەیی بۆ بەغدا و شارەکانی تریش بنێرێت.